بسم اللە الرحمن الرحیم. بە ناوی خوای بەخشندەی میهرەبان، بە ناوی ئەو خوایەی کانگای ڕەحمەت و سۆز و بەزەییە. قل یا ایها الکافرون. ئەی محمد، صلی اللە علیه وسلم، بڵێ، ئەی کۆمەڵی بێ باوەڕ و خوا نەناسان. لا اعبد ما تعبدون. من هەرگیز ئەو شتانەی کە ئێوە دەیپەرستن نایپەرستم، چونکە من خواپەرستم. ولا انتم عابدون ما اعبد. ئێوەش دیارە ئەوەی من دەیپەرستم نایپەرستن، چونکە بتپەرستن. ولا انا عابد ما عبدتم. ئەوەی ئێوە پەرستووتانە من هیچ کات نایپەرستم. ولا انتم عابدون ما اعبد. ئێوەش ئەو زاتەی من دەیپەرستم نایپەرستن. لکم دینکم ولی دین. کەواتە دینی خۆتان بۆ خۆتان و دینی خۆم بۆ خۆم. لکم دینکم ولی دین. کەواتە دینی خۆتان بۆ خۆتان و دینی خۆم بۆ خۆم.